یەکێتی و گۆڕان پاش تێپەڕبوونی نزیکەی هەفتەیەك بەسەر ڕێککەوتنەکەیاندا هەنگاوەکانیان بۆ جێبەجێکردنی ناوەڕۆکی ڕێککەوتنەکەیان دەست پێکردووە. باژێڕوانی بزوتنەوەی گۆڕان لە سلێمانی دەڵێت بە شێوەی کردداری هەردوولا لەسەرەوە کۆکن لە زووترین کاتدا هەنگاو بۆ جێبەجێکردنی مادەکانی نێو ڕێککەوتنەکە بنرێت. یەکەمی هەنگاو دروستکردنی لیژنەیەکی سەرکردایەتی هاوبەشە لە نێوان هەردوو حیزبە کە لە هەر لایەک پێک گێ بۆ سێ بۆ چوار کەس ئەمانە سەرپەرشتی جێبەجێکردنی ڕێککەوتنەکەکەن. هەنگاوی دووەم ئەوەیە کە ڕێککەوتنەکە بەرفراوانتر کرێ و ئەو حیزب لایەنانی ترکایانوێ بێنە ناو ڕێککەوتنەکە و بانگشتی ئەو لایەنە ناکرێ. پاشان بەشێکی گەورەی جێبەجێکردنی ئەم ڕێککەوتنە پەیوەندی هەیە بە دووبارە دەستپێکردنەوەی پەرلەمانەوە. ئەمەش سەرەتاکی بەوا بێت کە بە تەوحیدی فراکسیۆنەکان و ئیتلافی فراکسیۆنەکان دەست پێ بکاتەوە و پاشان دەستپێکردنەوەی پەرلەمان بەشێکی زۆری ڕێککەوتنەکە ئەوەی کە پەیوەندی هەیە بە ژیانی خەڵکو و بە گوزەرانی خەڵکو و بە دۆخی سیاسیەوە لە هەرمی کوردستان لەو ڕێگەیەوە جێبەجێکرێت. بە بۆچوونی ئەمەندامەی لیژنەی نووسینەوەی ڕێککەوتنی نێوانەکێتی و گۆڕان ڕێککەوتنەکەیان لەسەر بنەمایکی تۆکمە بنیادنراوە و هەردوولا لەو ڕوانگەیەوە لێی دەڕوانن هەنگاوێکی گرنگە بۆ تێپەڕاندنی بەشێکی زۆر لە کێشە و قەیرانەکانی هەرێم. بۆچوونی هەردوو لاو تێڕوانینی هاوبەشی هەردوو لە سەبارەت بە شێوەی دەرباز بوون لە قەیرانەکان سەبارەت بە شێوەی مامەڵەکردن لەگەڵ پرۆسەی سیاسی سەبارەت بە مەسەلەی پەرپێدانی پرۆسەی سیاسی و کارکردن لەگەڵ حەزبەکان و شێوەی تەنظیمکردنی مەسەلەی هاوکاری هەموو لایەنەکان بۆ دەربازکردنی هەرێم لەو قەیرانە کە ئێستا تێکەوتووە تایەتی لەبەرەوە ئەم بەشە بەشێکە ئەبێت بە هاوکاری هەموو لایەنەکان کاری بۆ بکەین و بۆی جێبەجێ بکەین. ئەو بەشەی تر پەیوەندی بە هەندێک هەنگاوی کارایە، پەیوەندی بە یەخستنی فراکسیۆنەکان هەیە، دیاریکردنی شێوەی کارکردنیانە، دابەشکردنی لێپسراوەتیەکانە بەسەر هەردوولادا. ئەوە بەدڵنیای ئەو تەنها هەردوولاەن ئەگرێتەوە. ڕۆژی حەفتەی ئایار لە ژیانی سیاسی نێوانەکێتی و گۆڕاندا ڕۆژێکی یەکجار گرنگ و مێژووی بوو کە تێیدا پاش چەندین کۆبوونەوە بەڕسمی ڕێککەوتنەکەی نێوانیان ئیمزا کرد. هەردوو لاش پابەند بوونی خۆیان بە جێبەجێکردنی ناوەڕۆکی ڕێککەوتنەکەوە ڕاگەیاند. یەکێتی و گۆڕان هەنگاوەکانیان بۆ جێبەجێکردنی ڕێککەوتنە سیاسیەکەیان دەست پێکردووە. بڕیاریان داوە یەکەمین هەنگاویان پێچێنانی لیژنێکی باڵا بێ لە نێوان هەردوولادا پاشان هەنگاونان بۆ جێبەجێکردنی هەموو ئەو مادانەی کە لە ڕێککەوتنە سیاسیەکەیاندا هاتووە. مەریوانە بڵا، کورسات نیوز، سلێمانی.